ئێرە شوێنی تایبەتی توێژێکی کۆمەڵگەیە کە هەموو تەمەنیان لە خزمەتکردن بە وڵات سەرف کردووە و ئێستاش خانەنشینن. ئەوان لەگەڵ دنیایە کێشە و هەبوونی گلەیی زۆر لە حکوومەت ژیان بەسەر دەبەن و دەشڵێن. تەمەنمان وەک ئەم گەڵادارانە زەرد بووە و خەریکە بەرەو هەڵوەرین دەچێت. لە ماوەی ساڵێکدا تەنیا شەش موچەیان وەرگرتووە وە هەندێکیان دەڵێن حکوومەت خانەنشینی کردوون. ئەم قەیران و بێپارەیەش خەریکە لە ماڵەکانیشیان خانەنشین دەکرێن. بڕوا بکە هەیە لێرانە ئێستا تاقەتی 250 نییە چای پێ بخواتەوە. حالەم فەقیرە، حالەم هیچی نییە. مەجلیسی هەمووان گەرمە. لە نێو هەموو دانیشتنەکانیش گرفتی خانەنشینان باسێکی گەرمترە. ئەمما مەستەخانشین کراوەش دەیەوێت لە ڕێگەی کوردستان 24 دەنجی بگاتە بارزانی و پەیامێکیشی بۆ لایەنە سیاسیەکان هەیە. کاک مەسعود، داوا لێ دەکەم بە خۆتان داوەرەوە دەورە و پشتت خاوێنکەوە، دەورە و پشتێت ئەناسوری خراپم خراپی بەرامبەرتا دەخۆت گیسانە چ خاوێنتان قزمە. بڕۆ سەر ڕێگای بابت، بڕۆ سەر ڕێگای بابت. هەموو ئالەمە بابتی خۆش دەوێت دانگۆش بەنسب خۆتانەوە ئاوڕەکی لەو میلەتە بدەنەوە. ئەم میلەتە فەوتا والله و بلاهی لە پارتی لە یەکێتی لە گۆران لە سێ حزبە ئیسلامیەکە هەموویان مەسئولن بەرامبەر ئەو وەزعەی. ڕۆژانە لەم پارکە هەندێکیان سەرقاڵی خوێندنەوەن، بەشێکشیان لەگەڵ هەڵکێشانی دووکەڵی جگارە تەسبیحەکانیان تون لەدەست گرتووە. ئەوانی دیکەش خەریکی یاریکردنن بەڵام دووشەشی مووچەکانیان تۆپیوە. ئەوەی مەعاشی کەم بێتن یعنی فێری ماروومنداری ناکە، ئەتیمادە مشکلش لە ناو ماروومنداری پەیدا دەبێت. سەرژن تەلاق درایە لەسەر نەبوونی سوی تۆماری بابی. ئەمانە بەدەستی دەیان گرفت دەناڵێنن، بەڵام گرفتی سەرەکییان دواکەوتن و نەبوونی مووچەیە. تاکە داواکاریان ئەوەیە ئەو پارەیان بدرێتەوە کە بەر لەوەی خانشین بکرێن لە مووچەکانیان جێردراوەتەوە. لە بەشێک لە وڵاتانی جیهان کاتێ حکوومەت پێویستی بە پارە دەبێت پەنا بۆ سندوقی خانەنشینان دەبات، چونکە پارەی باشی تێدایە و لە مووچەی ئەوان گەڕاوەتەوە. بەڵام لێرە وەک ئەم خانەنشینانە دەڵێن سندوقەکە هەبوو، هەموو مانگێکیش پارەیان تێکردووە، بەڵام ئێستا سندوقەکە دیار نییە. گۆران شاخەوان، کوردستان 24، هەولێر.